شوان داودی ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عراق ڕایگەیاند نوێنەرانی کەرکووک لە ئەنجومەنی نوێنەران لەسەر ئەو مادانەی یاسای هەڵبژاردنی پارێزگاکان ڕێکەوتوون کە تایبەت بوون بە کەرکووک. وتیشی بڕیارە سبێنێت لە ئەنجومەنی نوێنەران دەنگ لەسەر پرۆژە یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بدرێ. سەرپەرشتی بەڕێز سەرۆکی پەرلەمان هەموو نوێنەرانی کەرکووک لە کورد لە عەرەب لە تورکمان کۆبوونەوەی کرا ماوەی زیاتر لە ساعت و نیوێکی خایاند کۆبوونەوەکە بۆ ئەوەی چکە لە قانونەکە تەنها مادەی 352 ماوە کە پەیوەندی بە کەرکووکەوەیە و هیچ دەرفەتێکی تر نەماوەتەوە. ئەوبێ سبەینێ بێتە کۆبوونەوەی پەرلەمان بۆ ئەوەی دەنگی لەسەر بدرێ. گەیشتنە کۆمەڵێ سیغا بۆ ئەوەی مەترسیەکانی هەموو لایەکان بڕوێنێتەوە و داخوازی هەموو شمانیتیا بێ، هەموومان پێی ڕازی بین و هەمووشمان وەکو پێویست بە دڵمانش نەبێ، یعنی لەسەر نقاتە ئەساسیەکان ڕێککەوتوین، لەسەر تەقاسمی سوڵتا بە پێی پێکهاتەکان منصبی یەکەم کە محافظە بۆ ئەو مکەونەی کە یەکەم دێنێ، منصبی دووەم کە ڕئیسی مجلسە بۆ ئەو مکەونەی کە دووەم دێنێ، منصبی سێیەم نائبی محافظە بۆ ئەو مکەونەی کە سێیەم دێنێ. سەبارەت بۆ دواڕۆژی کەرکووک ئێمە سوور بووین لەسەر ئەوەی ئەبێ بە پێی دەستور بێ. ئەوان داوای ئەنجومەنی نوێنەرانیانەکرد سیغەیەک گەیشتێنرەی وەزعی کەرکووک وەکو خۆی ئەمێنێت تا ئەنجومەنی نوێنەران بە پێی دەستور بڕیاری یەکلاکەرەوەی لێدا، بە پێی دەستور، یعنی سیاقاتی دەستوری، سیاقاتی دەستوریش مادەی 140.